واتە ئێمە بەس بەرپرسیارین لە بەرامبەر شوێنەکانی خۆمانا، زۆر جار ناتوانین بەڵام. ڕێگاوبان، بەنداو، بوارە جیاکانی تر و وەک تەواوکارییەک بۆ یاسای ژمارە سێ، کان و کێبڕکێ لە نێوان شارەکانا لەسەر بنەمای خزمەت و دەرفەتی کار و سەرمایەی خۆماڵی و. حەتا ئەمەی ئێمە ئەیڵێین باسیشمان کرد شۆڕ بێتەوە بۆ ئەبێ شۆڕ بێتەوە بۆ قەزاکان و لە قەزاکان ئەبێ. لەم دۆخەدا کە داوای لامەرکەزی دەکەین دیارە ئێمە هەست دەکەین کە دەسەڵات لە مەرکەزیەتەوە دابەش بکرێت بۆ لامەرکەزی زیاتر بۆ خزمەتی هاوڵات و هاوڵاتی و بۆ پێشچوونی پارێزگا و یەکە کارگێڕیەکان. لیجنەیەک کە لە سەرەتایا دامەزراوە لەسەر بڕیاری هەموو فراکسیۆنەکان بوو. هەموو لیجنەیەک سەرەتا هێڵکاریە گشتیەکان بۆ خۆی دائەنێ. یەکێک لەو بەرنامانەی کە ئێمە لەم لیجنەیە هەمان بۆم سەردانە مەیدانیانەیە بۆ لای ئیدارەکان، ئیدارەی پارێزگای سلێمانی، ئیدارەی پارێزگای هەڵەبجە، ئیدارەی پارێزگای ڕاپەڕین و گەرمیان. دوێنێ بە سەرکەوتوویی ئەو کۆبوونەوەمان لەگەڵ ئیدارەی ڕاپەڕینا ئەنجامدا، ئەمڕۆش بە سوپاسەوە لەگەڵ پارێزگای سلێمانییە و ئێمە ڕۆژی یەکشەممە ئەچینە گەرمیان، ڕۆژی سێشەممەش ئەچینە پارێزگای هەڵەبجە. لەلایەن وەزارەتە پەیوەندیدارەکانەوە بۆ پارێزگاکان و لە پارێزگاکانەوە بۆ یەکە کارگێڕییەکانی سنووری پارێزگاکان داببەزێنرێت.